بله بۆ گەڕانەوەی مافەکانمان خۆمان چێتەکەی هەزار خۆپیشان دانەکەین. ئەو هاوار هاوارەیان لە چی ئەم شڕوشیەتانە؟ پێویستە یەکسانی بگەڕێنینەوە. داوای مافەکانی خۆمانەکەین. ئەرەوە چقچق چیتانە باس چیەکەن؟ هەر ئەمڕۆ ڕۆین دزەکە گرین و پارەکانمانە هێنینەوە. 5000م کەم نییە. دنیایەک خواردنی پێکڕم لا حەقی خۆم خۆش نابم. تازە پارەی چی داواکەن؟ ئازابوو نایە دوێنێ نەتانیێشتایە بیت زیایە. ئەبینی ئەمڕۆ چۆنە و پارەیە هێنم و ئەبێ دارکاریە باشی بکەم بە دارەکەی تۆ. ئەوە خۆ دارەکەی منە. کورە بێنیەوە بۆ کوێی بێی؟ ئەم دارە هەر بۆ لێدان کریا بۆ بەس بۆ گیانی ئەمە بێقەی چێکای بەم و کابرای پێ تێهەڵدانەکەم. بمەریەدەی یۆمامە بۆ لێسێنی ڕاستەکە با بڕۆی پارەکانمان بینینەوە. ئەتوانم بڕۆم بە زمانێکی خۆش داوای بکەن و پێتان باتەوە. ئاخر دز و زمانی خۆشیان و توە تخوا سەرکەوە زگزل قەیناکە خۆمان هەر ڕۆین. با بڕۆین بێنینەوە و پارەیە دەبڕۆن دەی. ئای چۆن ناوە بڕۆین؟ ئێناڵەیتەوەوە ڕۆین. ئاخر گیرفانمان بەتاڵە ناوێ کاکە. بەشکم دنیا شتێک بوو. ئاخ سەرخڕ ئەمڕۆ کۆتا ڕۆشتانە. یەکی 5000تانە دەمێ وەکو دوێنێ. ئەگەر دیس ئەمە بەتاڵی بێنەوە ئەوە نەتانتی هەڵەدەم و نەتانتی هەڵەدەم جارێکی تر نەتوانن هەستنەوە. کورە توە پارەکە بێنە خوا گەورەیە بەس بۆ گیانی ئێمە ئازای. دەباشە دەی بڕۆن. زگز لە بێوانەیەکی پێ بدەین جارێکی تر فێر نەبێشت لە ئێمە بدزێت. ئەوانە تووڕەم سەر خرقەت ئەوانە تووڕە نیم. ئەوەی بیەوێ سەرچاوەی خواردنەکانی من ببات زۆر خراپی بەسەریەت. دابەزە ئاوەرە خوێڕی تا ئێوارە خوێڕی عیب ناکەیت زیمان لێەکەی. ئەمامە گوڵ بەخێر بێنەوە. توانن چاکن بەخێر ناتوین. هاتوین بۆ فەلاقەکردنت. هەردوو چاوت دەرهێنین. زانم گاڵتاکەن. پێم بڵێن چیتانەوێ با بۆتان جێبەجێکەم لە خزمەتتانابم. بە قسەی خۆشت پارەکەی دوێنێمان بەرەوە و ئیتر باشە ڕشتیش ڕوو نەدای. ئەمە حەزمان لەو شتانە نییە. ئاخر پارەی چی خۆیەوە هیچتان لە من نەکڕیوە. ناناو قسانە ناخوا. ئەزانی یەکی 5000 لێمان دزی دەست کردووە بۆ گیرفانمان. وای تر ئەوەی ناوی کورە ناوی خوا بێننەوە باسی چیەکەنیەوە. پێمانە دەیانەم ناوە بشکێنینە بە ئی بۆ نایەن من و ئێوە شتێکی تر بکەین. 5000م بەرێ. بۆچیتە تۆ 5000م بەرێ حەقت نەبێ؟ ئافەرموو. ئێستاکە چم بای 15000 میوە و ئەو شتانەتان بۆ هێنم. ئیتر چیتانەوێ؟ نادەم خواردنە زەرەر ناکەین. قازانجمانە. ئای بینیە لەبەر دڵی ئەم زگزلە بای 16000تان بۆ هێنم. کورا پیاوی پیاو تۆ دەبڕۆ بێنە. ئاگات لێ بە زگزل چۆنتر ساڵێم. ئافەرین بۆ خۆت سەرخڕ. ئافەرموو تاو گلەیتان نییە؟ ئای بینیە ئای بینیە بەس با دووبارە نەبێتەوە. خەمن نەبێ باش. ئیگرێ زگزل گیان. کورە پیاوی پیاو تۆ وەرە با بڕۆین زگزل. ئاکوا زگزل بیێنە سەرخڕ. دیسانەوەی مەی هەڵخەڵەتان. ئەمە گشتی زبڵ و میوەی گەنیاوە. بەڕاستە ئەرەوەڵا سەرخڕ حەز دەکەم ئەمانیش بخۆم. غەدرەکەم نەیان خۆمەوانیش هەر خواردنن. بەڵام زیانم پێگێنی ناتوانم خواردنەکانی تر بەباشی بخۆم. عەیبی نیە زگزل گیان. لێرە فڕێ بۆ با بڕۆین. چۆنە بێرەوە بڕۆین؟ ئەوە بەسەریەوە بچێ. ئێنەمان فەلاقەیەکەین وەرە حەقت نەبێ. ئاخ سەرخڕ بوات کرد. دیسان خەڵەتاین و 5000 تریش ڕۆشت. زگزل گیان ئێستا بیرم کردەوە قسەکەی باوکم تا بڵێ ڕاستە. ئەگەر ئێساگە من شەڕ بکەم لەگەڵە مەیا دوژمنایەتێکی لەگەڵا دروسەکەم. ئی چۆن ئەوە بەس سەریەوە بڕۆ؟ هەموو ڕۆژی ئەمە گاڵتەمان پێ بکە و بەدڵی خۆی پارەمان لێبەرێت. نازانم زگزل، نازانم چی بکەین. ئەو بوو وەستای لێرە وەستم بیرەکەم و هەتا شتێکیت بە مێشکمە. ئەرە وەڵاشتی هات. چییە چی خێرە پێم بڵێ؟ تۆ ئەرە با بڕۆین. ئەمە چییە سەرخڕ؟ هاتوین بۆ ئێرە بۆ ئەوەی دیسان پێمان ڕابێرن؟ نا زگزل گیان، ئێرە عەلوەی پێ ئەڵێن کە جوتیارەکان ئەو میوە و شتانە هێنن لێرە دایانێن یەکەم جا. ئیتر میوەکان لێرە هەرزانتر دەسەکەون. بۆیە ئێمەش لێرە یان کڕین و ئەیبین بۆ خۆمان لە شوێنێکە ئەیفرۆشین. هەم ئیش یەکمان دەسەکەوێت، هەم ئیتر کەسیش پێمان ڕانابێری. کۆکۆ سەلام و عەلەیکوم. سەرچاو بەخێر بێن. فەرمون کاکە گیان. بەس پێمان بێژە پتەقاڵ وەچەنە. ئێمە کەمیلیە نافرۆشین. لە 5 کیلۆ دەست پێکە 5 کیلۆ بە 5000. ئای بینی ئای بینی 5 کیلۆمان بەرێ.
کرو پینج کیلوی چی سر خرپاره من لکیو ای پینج زارگی تو نماو زگزل یو پینج زارگی من بو خواردن کرنین دم نو خونه دم با پرتقالموی یا زگزل گیان ای فروشی نو دوی پارگی یعنی نو زیادری شبیه خمد نبی سر خرره چی سیرگم بطمش توی شلم خالتی یعنی نو خالتی انم باوکا کی باوکم اگر ساعتی گیتر پینج زارگو نبو با ده هزار او من دوی پانزه زار تا دمی ایده باشه مشکلی منیا پرتقالگی شر خوری خواردن قیناگا دوی اتوانم بیخو دیالا دست خوش ماما گیان بخیر بین سر سرو چاو دیالا زگزل گیان او فرده پرتقالا بین او بامنیش برو با کیه؟ با بیکو بروی نه بیا نه برگه نگری ما تو رگا کاتی توی لگلا سر کوی هاوارا که امجا پینج کیلوی تریشی بیتا سر اخ سر خر ابیا حقی امو امانت لیب کموا پیاوی تو یکم پیاوی زگزل یلا بابای قزل قورت سلام علیکم بخیر بیتا و دلکم چی توی با خزمتت کم پیم بلی پرتقال و چانه پرتقالی نازدار زور زور جوانت پی ادم کیلوی با 3000 عای بینی اخو حافیز تو وره وره پرتقالی زور جوانه بو یک پیاوه تیم لگلا ناکی تا مردن دو عاد وو کم چیه دیسان دوه ایشکی؟ نو والا خم نبی ایش نیم جارا دو سی سنوقی بطالم باری خیره کی زور زور گوره اگه دل نیابا ای بچن کورا پارت بو چیه مالتا بیا من علم خیره کی گوره اگه قی چیه که بماری خوان امریکا که چوار سنوقم هیا اگر توی با چوار هزارت دمیم لحیش شونه گیتریش دست ناکو کورا کاکا گیان پارم پیدنی قیچیکا بمریه و چی تسنوی قیبتال دنیام زیاده لیاد خیریب که قیچیکا اگر پارو پیدنی اطوانی چوار لتر بنزینم بیتیه خوم هر لیره در یکم مشکلم نیه اوف دباشا کاکا قیناکا بیبه پرتقال با 3000 پرتقالی زور جوان من لیا جوان ترین پرتقال با 2000 اگر حضر لیه نو اطوانی بیهنی چوا اوانه چیه پیابون؟ پرتقالی 2000 دلنیام یک نفر لیان نکره منم همو خلقه معمیلی منه کسی قبعانه نکه 3000 پرتقال دو سی پیه مدن با دو اما پرتقال با چنه؟ دو هزار پرتقال 2000 با 3000 ماما ای بوانه ایدن با دو پیس میک روی وان پیس الا چو دی؟ بچه نه پرتقال 2000 لخزمت تایا پارتش بینیه میدو حزی جن لیه نبو بینو لایه و چاکه کواب مریه کلو یکم بریه بیار یا زگزل کلو یکی بریه یلا خوار سختان با بخیر بی سرسرو چاو سلام علیکم و پرتقال و چنه با 2000 شازی پرتقال بی برو اگر منالگانت حال نپرین لخوشی بیه نو ایتاکه والا با سعر زور چاکه دی 3 کیلو هم بنیم اوی زور نیه 3 کیلو بیاری زگزل زو بیاری یلا دا سکانتان خوش اوها امزانی سر اگریا بجی خو من پرتقال کانتان پیسن بینی همویانی هن نو یما قولی خلق نابرین بهرزانی فروشین خلقی سقی پیمانه بیتو خواهش رزق من زیاده که ای بینی چونه تانده نبر شق مقاید با افلاس نکی کرو سر خور یک دقه زگزل با جوابی با موا کرو پرتقال نموا یک کیلو موا ایتر تاوابی چی بکین براستا کرو ولو کرو دیو که مشکلی زگزل یعنی ساکر روم فرده یکی تره یعنی بو ما تو رگنا بی سر خرزو دره گریته و نای بام زگزل نای بام بنزین سر فکا ای ساکر لجاتی پار بنزین با کاره یعنن ای ساکر توانی بچیت دوائش 19 لترونیم بنزینی بو بکی بنزینت ها بیوکو پیاو پیاوان سر تکن بنزین با فی روما دا زگزل کاره ساتا سرخ روی ایواره هات کاکا بس یک کیلو پرتقال ما و چیلیو کین تا وازگ زلگیان با زور چاو چنوک نبین تا ده خینو ار روی نوی تر بس یه باشه هر روی نو با کیلو پرتقال لگل خو مانا بینو آفرم من ام کرم بوی خوشو یه بوی شریکاتی یکم بو ایش نانا ایشی باش مان کر سرخر دوره باب روی نو او خوی ریانه لکوین امرو لیانم نداو خریک شیطا بم ها تینو لیدان نخوی نا تینو توانی رومت آل تو جوانی وکو پرتقال او قصانه نخوا سر خر لیدان اگر بیم خوی
بروان پیب که ماما امرو لیدانیا اره والا بخواستی که زور خوشت زکزل زانی چون لیدانیا و براست انا ها پیم بلین که تین روشتن چنی پارتان پیب به هر دوگمانو 10,000 ای استا چند تان پیه 50,000 سی 50,000 تان لکوینو ماما نمود لیا ما نادیم رو دزی تان لکیه کردوا زود پیم بلین قولی گیتان بریوا کورا دزی چی ها براستا دزی من لیک نفر نکردوا یما روشتین با عرقی نیو چاوان من دعالوا که پرتقال من کریوا دوایا و ماما فردکا من هینا و گرزاین چه عذاب یک من چشت لو دورو که فردکا من هینا و تا امسر ایتر لویش پروشت منو زور ما نخسته سری ام خلقش حزیلیه بو کریان ایتر زور ما لی فروشت ای افریم تانکم او پیوتری ایشی پیوانه ای چون یک کیلو پرتقالش منیه نو تو بود بو اوی بیخوی اخ هست یکی نخوش بحانه یکم پیانیه تا کلیم بم یلا ماما بابروی نانکم هم خوین یلا برو رجوره و دلکم او منیش ما تو رکه خم اگر ازگه و یمه دیلا باش ای او چیه که چونی ماما دلو چیه که لیره؟ ای بمنیه کرکم تو چونی؟ بلا من باشم اگر تو باش بی پیم بله لکه و نانت نخواردو بلا ایوی راستی بیه دو روشه بیه نانم نخواردو بس مشکلم نیه تا دو روشی تریش برگه اگرم چونه بیشتیو آخی خراپ با تن درستیو آوه کرکم ایتر پاری خواردن کرین من نیه ما نابیه نابیه آوه نابیه آوه من بس پیان جزارم پیه ها بیگره هروانم پیه اینا زیادتریشم پیه بوای پیه میای برالی گره کرم او چیه که تو کالم روشه کس پاره دا با کس بو نایدین کاکا بو نایدین پاره دوانی وقت توی پیه دل خوش نکم بو چیم اوه شیره که خوم اکی عربی دا سکانن خوش بیه کرکم براسی زور پیویستم بو لخزمت ها ماما گیاد او لبیر نچه مروف بز بجولیتا و خوای گور رزقیه دا ترخ رو چیه؟ علاقه پرتقاله که بستیو کلیتیه بخواه نازانم دابون با دستی سگزلوه ای ترحیو